باس لە ئامادەکاریەکان ئەکەین بۆ مناڵی دوانە و سیانە بەڕاستی ڕەنگە زۆر کات بە تایبەتر ئیتر هەموو ڕۆژێکی نوێ دەستپێکی هەموو ڕۆژێک بۆ دایکان بۆ دایکان و باوکانیش با باسکەین بەڕاستی هەم ڕۆژێکی نوێیە هەم لەگەڵ ئەوەشا ڕۆژێکی بەرپرسیارێتی و پڕ ئەرک و ماندووبوونە بەڕاستی چ بۆ دایک و باوکانی کە یەک مناڵیان هەیە جا چی ئەو مناڵانە لە یەک دانە تێپەڕکا دوانە و سیانە بێ بەڕاستی ترەوە ئەرک و ماندووبوونەکە لای ئەوان قورسترە بێت جا ئەگەر تۆ بتەوێت شتێک بۆ یەکێک لە مناڵەکان بکڕی ڕەنگە ئەوەی تریان پێی ناخۆش بێ بڵێ ئەی کوا بۆ من جا زۆربەی زۆری کاتەکان مناڵی دوانە و سیانە هەم جل و بەرگەکانیان عەینەن یەک وایە سەرکۆ ئەو کەلوپەل و پێداویستیانەی کە لەناو ماڵەکەیا بەکارێنن هەموویان هاوشێوەی یەکن ڕاستە بەڕاستی. جیهانی منداڵ جیهانێکی زۆر زۆر تایبەتە ڕاستە. هەمیشە ئێمە لە پرۆگرامەکەمانا گفتوگۆمان لەسەرەوە کردووە کە چۆن بتوانین پەروەردەی مناڵەکانمان کەین، مامەڵەکردن لەگەڵ مناڵەکانمانا، ئاگامان لە تەندروستیان بێ و چۆن بتوانین قۆناغ بە قۆناغ لەگەڵ ئەم منداڵەیا بڕۆین تاوەکو بە شێوەیەکی باش بێتە کەسێکی باش لەناو کۆمەڵگایا. ئنجا جا ئەوەی کە تۆ باست کرد دوانە بێت یاخود سیانە بێت هەمیشە ئەوەی کە بەبەر چاومانەوەیە ئەو دایکانەی کە مناڵی دوانە و سیانەیان هەیە جلوبەرگەکانیان وەکو یەکە و هەمیشە هەڵسوکەوتەکانیان وەکو یەکە و هەموو کاتێک ئینجا ئەو دایکە لەوانەیە ئەرکێکی بۆ زیاتر بێ کە ئەم دووانە لە باتی دانەیەک دوان دوو ئەرکی لەسەر شانە بۆیە ئێمەش ئەمڕۆ بە گرنگمان دەزانی هەم لە ڕووی سیستەمی خوێندنەوە هەم لە ڕووی ماڵ و خانەوادەوە چەند گرنگی بین بە پەروەردەکردنی ئەم منداڵانە چۆن مامەڵەیان لەگەڵا بکەین و لە هەمان شێوەشە ئەوەی کە زۆر زۆر گرنگە ئایا بۆ دوانە دایک و باوک دایک ئەمەنە گرنگیان پێ ئەی باوک ڕۆڵی چیە لەم نێوەندەیا ڕاستە ئەوە زۆر زۆر گرنگە. ڕاستە جا سەرکۆ لەگەڵ ئەوەی کە ئەم پێداویستیانەی کە تایبەتە بە دنیای مناڵ ئێستا لە ستۆدیۆی ڕۆژێکی نوێ ئامادەیە لەگەڵ ئەوەشا چەند مناڵێکی چاوگەشی دوانە و سیانە ئەمڕۆ ڕاستە لە ستۆدیۆی ڕۆژێکی هەر نوێن زۆر عاقڵ دانیشتوون قسە زۆر ناکەن. عاقڵن یەک لە یەک جوانترن یاخوا بەخێر بێن یاخوا سەر بەخێر بێن چاوان بەخێر بێن سەر چاو. لەگەڵ ئەوەشا دوو میوانی ئازیز لامان بەڵێ. ئامادەن بەڕێزێکیان سەرپەرشتیاری باخچە و دایەنگەکانە کە بێگومان لە پەروەردەکردنی مناڵە ڕەنگە زۆر کات ئیتر تۆ کە مناڵەکە دەبەی بۆ دایەنگە یاخود بۆ باخچە پەروەردەکردنەکە دوو لایەنە بێت لەسەر ئەبێ بە ئەوانیش دوو بێت بەش ماڵ و بێگومان دایەنگە. خێزان و بەڵێ. دایەنگە و باخچەکانیش لەگەڵ ئەوەشا خاتوونێکی تر کە وەکو دایکی منداڵێکی سیانە ئەمڕۆ لە ستۆدیۆی ڕۆژێکی نوێ ئامادەیە قسە لەسەر بەخێوکردنی ئەو منداڵانە و کۆمەڵێک بابەتی ترەکەین ئەوانیش هەرێک لە بەڕێزان خاتوو پەیوەست ئەحمەد کە وەکو سەرپەرشتیاری باخچە و دایەنگەکان ئەمڕۆ لە ستۆدیۆی ڕۆژێکی نوێیە هەروەها لەگەڵ خاتوو بۆکان کە دایکی منداڵی سیانەن یاخوا بەخێر بێن بەیانیتان سەرچاوان باش بەیانیتان زۆر باش. بەخێر خۆتان بێن باش زۆر بەیانی زۆر خۆتان بەخێر بن باش زۆر بیریشمان سپاس نەچێ ئەو منداڵانەی کەش دایکەکانیان لێرەن ڕێز و خۆشەویستیمان ڕاستە هەیە بۆ دایک خانەوادەکانیان و زۆر زۆر بەخێر باوکیشیان. بێن دایک و باوکیشیان زۆر زۆر بەخێر بێن سەرچاو زۆر زۆر باش. بەخێر زۆر بێن سپاس بەیانیتان مەمنون باش. بەخێر خۆش بێن زۆر سپاس. خاتوو پەیوەست بێگومان بەخێوکردنی مناڵ چ یەک مناڵ بێ یان دوانە بێ یان سیانە بێ ئەرک و بەرپرسیارێتی زۆرە بەڵام ئەمەوێت لە زاری بەڕێزتەوە قسە لەسەر مناڵی دوانە و سیانە بکەین ئەو مناڵی دوانە و سیانانەی کێن بۆ دایەنگە و باخچەکان شێوازی مامەڵەکردن لەگەڵ ئەوانە یاخود ئەو هەڵسوکەوتەی کە لەگەڵ ئەوانە یکەن چ جیاوازیەکی هەیە لەگەڵ مناڵانی ترا یاخود مناڵەکان خۆیان چ جۆرێک لە هەڵسوکەوتی جیاوازترەکەن؟ زۆر سوپاستان ئەکەم سەرەتا زۆر بەیانی ئێوە بەخێر و بێن. بەیانی هەموو بینەرانی کوردساتی ئازیز سپاس. باش بێت سپاس. زۆر خۆشحاڵم کە ئەم بەرنامەیان جیاوازترە لەگەڵ جەنابتان و جوانترین بوونەوەری سەر زەویا دانیشتوم بە ڕاستە. ڕای من وایە بەڕاستی خۆی مناڵ کائینێکی جوانە کائینێکی پیرۆزە کە خوا ئەیا بە هەموو کەسێ هیوادارم کەس بێبەش نەبێت لەو نیعمەتە بەڵام ئێمە کە باسی مناڵی دوانە و مناڵی سیانە و هەتا لە زۆر وڵاتانا گوێمان لێبێ زیاتریش هەیە ئەمە تەبعەن لە ڕووی پەروەردە و لە ڕووی بەخێوکردنەوە ئەرکێکی زۆر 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 زیاترە کەوێتە سەر دایک و باوکەکان لە سەرەتادا بەڵام ئێمە وەکو من ناتوانم وەکو دایک و باوکەکان قسە بکەم ئەوە جێڵم بۆ خاتوونی تریان. نا ئێمە وەکو باخچە و دایەنگەکان بەڵێ ئەگەڵ بەسەر چاو ئێمە وەکو باخچە و دایەنگەکان بە تایبەتی دایەنگەکانا زۆر ئەرکەکەی ئێمەش قورسە چونکە ئەو مناڵانە زۆربەیان لە تەمەن یەک ساڵی و یاخود بچووکتریشەوە بۆمانەیەنن ئینجا ئەگەر هاتوو ئەو مناڵە پیتەنرا یەک هێلکەکە بێ ئەوە تۆزێ بۆ ئێمەش قورسە جیاکردنەوەیان ئەگەر ڕاستە. جیاوازەکە بێ ئەوە تۆزێ قەتە بۆ باشترە. لێتان تێکچێ؟ زۆر کات زۆر کات لێمان تێکەچێ بە تایبەتی لە ناو دادەکانا شیری بۆ ئەویان کردووە لەو دەقەیا برسی بووە ئەوەی تریان برسی نەبووە لێی تێکچۆتەوە یانی ئەمانە ڕووی یاوە بەڵام لە هەمان کاتە توانیومانە سەیتەرە بکەین بەسەر ئەو زۆر وەزعەیا. باشە دەستان خۆش سپاست بێت. دەکەم. بێمە لای خاتوو بۆکان خاتوو بۆکان تۆش بەخێر بێی سەر چاوان زۆر بەخێر بێی. بەڕێزتان خاوەندی سێ مناڵی سیانەن خوا لێت نەستێنێ تەمەن درێژ بن ئیشەڵا پێم بڵێ بەخێوکردنی مناڵی سیانە قورسە ئاسانە ڕاهاتی لەگەڵیا تۆ؟ زۆر سوپاستان ئەکەم بەیانی هەموو بینەران باش بێت. وەڵاهی زۆر زۆر قورسە یانی من پێش ئەم سیانە مناڵێکی ترم هەبوو تەقریبەن سێ ساڵ و نیو بەینیانە لەگەڵ ئەم سیانەیە باشە بەڵام کە سیانەکە لەدایک بوو باوەڕت هەبێت زۆر زۆر قورس بوو یانی چ من چ هاوسەرەکەم چ هەتا خێزانەکانیشمان بڵێن ماڵی هەموو تیانەوە باوکیشم و ماڵی سەرقاڵە بڵێن خەزوریشم زۆر زۆر یانی جەومان لێ تێک چوو جا هەر بێ لە بەخێوکردنەکەشی لە کاتی بڵێن بڵێن لە سکیش مابوون زۆر زۆر قورس بوو کە لەدایک بوون ئەمان لە کاتی خۆشیانا لەدایک بوون بڵێن نۆ مانگیان تەواو کرد ئینجا هاتنە دنیاوە بەڵام تەمەن درێژ بن باوەڕت بێت ئینشەڵا. زۆر زۆر قورسە بەخێوکردنی سیانە. وایە ڕەنگە زۆر کات ئەو دایکانە یاخود ئەو باوکانەی کە یەک منداڵیان هەیە ئیتر بەوەوە ئەڵێن تەواو ئیتر نایەڵین مناڵی ترمان بێ و بەخێوکردنی مناڵ زۆر قورسە و بەتەنها بە یەک مناڵ وایە لێ ئینجا وەرە ئەگەر دوانە و سیانە بێ بەڵێ بەڕاستی. بەڵێ ئەروەڵا زۆر زۆر قورسە ئیتر ئێستا ئەمە ئیتر ئەمەمان هەیە بڵێن نۆ ساڵە گەورەکانم ئەمانیش پێنج ساڵ و حەوت مانگن بەڵام یانی ئەمەنە هیلاک بووین بە دەستیانەوە ئیتر بەتەمای مناڵی تر نین بڵێن دەی بیخەینەوانێ تەمەن بەڵام درێژ بن. قورسە تەمەن زۆر درێژ زۆر بن قورسە سپاس بۆ زۆر ئێوە سپاس دەستان خۆش بێ زۆر سپاس. یەمەوە لای خاتوو پەیوەست ئێوە وەکو دایەنگەکان ڕاستە مناڵی ئاسایی لەوانەیە ڕۆژانە بتوانی بە لەگەڵ لە ڕێگەی دادەکانیانەوە بە شێوازێ مامەڵەیان لەگەڵ کەی با لە کۆمەڵە دایەنگا لەوانەیە مناڵی دوانەی تیا بێ لەوانەیە شێوازی مامەڵە کردن لەگەڵ ئەمانە تۆزێ جیاوازتر بێ ئەگەر لە ڕاستە. یەکیان جیا بکەیتەوە بخەیتە ژوورێ ئەو بخەیتە ژوورێ بۆ ئەوان ناگونجێ یاخود بەیەکەوە بوونیان یاخود شێوازی مامەڵە کردنیان یاخود لە یەکیان توڕە بی لەوەی کەیان لەوانەیە تۆزێ مەگرفتی بۆ دروست بێ ئێوە شێوازی پەروەردەکنەکنا چۆن جیا کردۆتەوە لەوێ؟ زۆر باش ئێمە بێ باسی ئەوە بکەین لە دایەنگە ئێمە زیاتر بەخێوکردنەکەیە باش. کە چینە سەر باخچەوە بابەتێکی ترە باش. لە دایەنگە کە سەرەتا ئەو مناڵانەیەنە لای ئێمە ئیتر بەپێی تەمەنەکەیەتی ئەگەر هاتوو لە تەمەنێکی زۆر بچکۆلەیا بێتە لای ئێمە لە چوار مانگ پێنج مانگەوە بێ ئەو باشترێکە بۆ ئێمە چونکە تەقریبەن وەکو ئێمە ئەرکێکی نوێی دایکەکە ئەخەینە سەر شانی خۆمان ڕاستە. ئەو کاتە زۆر باشتر ئێمە ئەتوانین لەگەڵ مناڵەکەیا بڕۆین شارەزای هەموو شتەکانێ بین چونکە لەو کات لەو تەمەنە زیاتر خواردن و بەتایبەتی گۆڕینی کاتی کە مناڵەکان خۆیان پیس دەکەن ئەوە زۆر زۆر گرنگە چونکە زۆربەی کات وا ڕوویاوە لە یەک کاتا بووە ئەمە زۆر جار تۆزێ ئیشکالێ دروست دەکات چونکە ئەو دادەیە وا ئەزانێ ئەوەیانی بردووە یا ئەوانی نەبردووە ئەمانە تۆزێ موشکیلەی لە ئەوڵە دروست کردووە بەڵام وردە وردە ڕایە لەگەڵیا زۆربەی شتەکانیان ئەتوانم بڵێم ئەوانی کە لە دوانی لەیەک چوون زۆربەی شتەکانیان لەیەک ئەچێت یانی زۆر بە دەگمەن تۆ ئەتوانی ئەو دوو مناڵە جیا بکەیتەوە بیانخەیتە دوو ژووری جیاوازەوە یانی هەر وەکو ڕەگ و زوڵمێکی لێیە ئێمە قەت ئەوەمان نەکردووە ناشیکەین بەبێ یەکیش ئیدارە ناکەن بەبێ یەکیش پێوە. ئیدارە ناکەن زۆربەی شتەکانیان وەکو یەکە زۆربەی داواکاریەکانیان وەکو یەکە مەجبوریشین بەپێی داواکاریەکانیان بین چونکە قورسە تۆ بتوانی تەبیعەت و شتێکی مناڵێک بگۆڕی کە لە دەسەڵاتی تۆیا نەبووە دروستکردنی ئەمە ڕاستە. وەکو مناڵێکی ئاسایی نیە کە یەک دانەیە تۆ لەوانەیە بیر لەوە بکەیتەوە بڵێی پەروەردەکەی وایە بەڵام ئەم دوانانە بە هەموو شێوازێک ئەتوانم بڵێم جیاوازترن لە مناڵی تر. ئەبێ ئێمەش وەکو ئەو دادانە، وەکو ئێمە کە لەوێ ئیش ئەکەین ئەبێ ئاگاداری ئەو حاڵەتەی بین کە ئەبێ جیاوازتر مامەڵەی ئەو مناڵانە بکەین کە دوانەن. زۆر باشە دەستت خۆش بێت جا سپاس. ئێمە گفتوگۆکانمان بەردەوامە بێ ئێوە ئەگەر هەر کامێکتان حەزتان لە ئاو بوو تینووتان بۆ ئاوەکانتانە باشە وەی بێتاقەت نەبن باش هەر کامێکتان ویستان ئاو بخۆنەوە. چەند جوانن زۆر باشە جوانن بۆ خۆیان دانیشتوون. ئاخر زۆر عاقڵیشن ماشەڵا ئەوە خاتوو بۆکان لە ماڵی شەو هەروا عاقڵن ئەو سیانەی تۆ. وەڵاهی عەجولن ئەوە نیە بڵێن زۆر ئایپاد و شتیان پێ نیە بەڵام وەکو تر زۆر زۆر عەجولن زیاتریش لە ماڵەوەن ئەوە نیە بۆی ئەوەی ڕەوزە و شت نیە ئێستا هی حوکمی ئیتر زیاتر لە ماڵەوەن ئیتر یاریەکەن زۆر یاریەکەن ماڵە باجێنەوە ئیتر یان شتێ داخەن بۆ خۆیان لەم ژوور بۆ ئەم ژوور ئیتر. باشە ئەم سێ کچە جوانە سیانەکەی بەڵێ. بەڕێزتن کامیان لە کامیان گەورەترە؟ کەژان ئەوەی ناوەڕاست لە هەموویان گەورەترە باشە تەقریبەن ئەوە پێنج چەنێکیان دەقەیەک فەرق بووە؟ پێنج دەقەیە تەقریبەن توام بڵێم کەمتریش وەزنیشی زیاتر بوو لە دوانەکەی تر دوای ئەوە یاران لەدایک بووە تەوئەمن ئەم دوانە یەک هێلکەن لەیەک چوون دوای ئەوە مەستان لەدایک بووە. ئیتر. باشە دەی تەمەن درێژ بن قەت زۆر هەبووە سوپاس. لێو تێک چێ بۆ نموونە وتێ یاران و مەستان ئەو دوانە لەیەکە چەن. یاران و کەژان لەیەکە باشە چێ. یاران و کەژان لەیەکە چەن قەت هەبووە لێو تێک چێ بۆ نموونە. وەڵاهی بە حوکمی ئەوەی کە زۆر بچکۆلە بوو یاران لەدایک بوو بڵێن لە بەینی هەردووکیانا بوو بوو کە لەدایک بوو تر وەزنی کەمتر بوو تۆزێک ئەم مەسافەی تەسک بوو شیری کەمتر جیاتە ئەخوارد کردەوە بۆ. جیا بوو یانی دایمەن ئەوە مامەڵەیەکی تایبەتی هەبوو ئەمانگردە باوەش شیرمان ئەیا دوانەکەی تر فریا ناکەوتین یانی بێکەوە ڕاستە. ئەگریان بێکەوە دائەنیشتن باشە کێ بێکەوە. زۆر هاوکارە بوو لە بەخێوکردنی وەڵای من مناڵ؟ هاوسەرەکەم زۆر زۆر هاوکارم بوو تا تەقریبەن پێنج مانگ شەش مانگیش خوشکێکی بچووکم تازە تەخەروجی کردبوو لەگەڵما بوو. ئیتر ئەوە ڕۆیشتەوە چونکە ماڵەوە بەڕاستی بە هاتەوە تەنیا دەرەقەت نایەتە زۆر ماڵێکی قورسە یانی ئەرکیان جارێ زۆرە. بیدایە تا شیر ئەخوا و هێشتا دانەنیشتووە زۆر زۆر قورسە ئەرکی بەڵام کە دانیشت و ئیتر وردە وردە خواردنەیە ئیتر ئەمە تۆ بڵێی ڕۆژگارێ بێت ئەمانە دابنیشن ئەها برازام هەبوو ئەمانە تۆ بڵێی وەکو ئەمان دابنیشن قەت خۆیان نان بخۆن یا ئیتر خۆیان بچن بۆ توالێت ئیتر شکور ئێستا من ئەم شتانەیان هەمووی تێپەڕانووە بەڵام ئەرکیان زیاترە یانی بۆ ڕاستە. نموونە شەڕەکەن هەموو شتێکیان ئەبێ وەکو یەک بێت شت داواکەن ئیتر. داواکاریەکانیان یانی ئەم ئەو داواکارانەی کە ئەیکەن جیایە یاخود هەر وەکو یەکە؟ وەڵایی بووکی پێ بێ ئەبێ ئەمیش پێی بێت جلێکی ئەم لەبەریا بێ ئەبێ ئەمیش لەبەریا بێ بۆ نموونە ئەم مەساسەیەکی یەیتێ ئەبێ هەمان ڕەنگ بێ چلورەیەکی یەیتێ ئەبێ هەمان ڕەنگ بێ هەماش بۆچی هی ئەو وایە هی من وا نیە ئیتر هەموو شتەکانیان وەکو یەکە یانی داوای شتی وەکو یەک ئەکەن زۆربەی باش کات. باش خاتوو پەیوەست لە دایەنگە و باخچەکانیشا بۆ نمونە ئەو مناڵانەی کە دوانە و سیانە و زیاتریشن یانی حەز و خولیایان بۆ یارییەکان بۆ ئەو بابەتانەی چواردەوریان ئەوەی کە بەڕێزتان تێبینیتان کردبێ وەکو یەک وایە بۆ نمونە مناڵێک حەزی لە جۆرە یارییەک بێ ئەوەی تریشیان بە هەمان شێواز بۆ یاخود چۆن بوو ئەمانە؟ ئەگەر دوو کچ بن لە سەیا ئەتوانم بڵێم نەوەی شتەکانیان لە یەک چووە یانی نەشمانتوانێ بە هیچ شێوەیەک ئەوەی ئەویان جیاوازتر بێ لەوی تریان بەڵام ئەگەر ئێمە حەزمە کرد ئەگەر دوانەیەکی تیا بوایە کچ و کوڕێک بوونایە ئەوە بەدا تا تیایەتی. تیایەتی ئەو تیایەتی دوانە. زۆر باشە ئەوەشمان هەیە بەڵام ئەمان هەست ئێ بە پێی تەجروبەی ئێمە هەستی پێکەین ئەمان جیاوازترن ئێمە خۆمان دوو مناڵمان هەبوو ئاوا دوانەیەک کچ و کوڕ بوون باش. کوڕەکە بەڕاستی زۆر یانی بە بەردەوامی ئەگریا بە بەردەوامی هۆگری دایکی بوو بەس کچەکە وا نەبوو هەر لە دەرگاکەوە ئەهات باوەشی دادەکرد ئەچوە ژوورێ هیچ موشکیلەیەکی نەبوو بەس کوڕەکە ئەبوایە زۆر بە جیاوازتر مامەڵەمان لەگەڵ کردایە بە پێچەوانەشەوە دوانەیەکی کچمان هەبوو هەموو شتەکانیان وەکو یەک بوو بەیەکەوە ئەهاتنە ژوورەوە بەیەکەوە ئەچوونە لای دادەکە هیچ موشکیلەیەکیان نەبوو یانی ئەمانە ئەتوانین بڵێین لە بەینی دوانە کچەکان یاخود دوانە کوڕەکان و جیاواز ڕەگەزە جیاوازەکان تا ڕادەی ئێمە هەست بە فەرقێک ئەکەین بەڵام لە کۆتایی هەمیا تەڵەبیاتەکات و داواکار و هەموو شتەکانیان لە کۆتایی وەکو یەکە بێت. هەر زۆر کات ئەگەر دوانەش نەبن بەڕاستی دوو مناڵ کە بینی هاو تەمەن بن هەستەکەی هەموو داواکاریەکانیان وەکو یەک ڕاستە وایە ئەوانەی کە حەزەکانیان ساڵێکیشیان بەینە بەڵێ. ئەوە بەڕای من باسی ئەوەمان کرد وردە وردە لە گەورە بوونا دەرەکەوێ کە ئەگاتە تەمەنی باخچە ئەوە پەیوەندی ڕاستەوخۆی بە پەروەردەوە هەیە ئەوەیان. زۆر باشە خاتوو بۆکان. قەت هەبووە بۆ نمونە کاتی نان خواردن و خەوی ئەم مناڵانە هەمووی بە یەکەوە بێ یاخود جیاوازترە بۆ هەر نمونە؟ بەیەکەوەن هەم خەویان جا ئەمان تۆزێک کە مناڵێک بێ زۆر نازی ئەیەیتێ و تر لەسەر قاجەی خەوێنی بە ڕاستە باوەژەی خەوێنی بەڵام ئەمانە وا نەبوون هەر کە تۆزێک توانیان مەمە بگرن ئیتر مەمەکەیان ئەگرت و خۆیان لە جێگاکەیا پاڵەکەوتن و ئەخەوتن یاتر ئەچوونە جێگاکە و داوای مەمەکەیان ئەکرد بەیەکەوە ئەخەوتن یانی خواردنیشیان ئێستاشی لەگەڵا بێ دایمەن بەیەکەوە نان ئەخۆن بەیەکەوە ئیتر ئەخەون بەیەکەوە هەڵەسن. بەس خۆشیشە لە مناڵێک و ئیتر ببێ بە چوار و قەرەباڵخی ئای دروست. بەڵێ جارێکی ئەوەش ئەوەشم بۆ نیعمەتێکە خوای گەورە یا بەڕاستی بە دایک و باوکەکان تۆ بە جارێ دوو مناڵ سێ ئارە مناڵت هەبێ وەڵا یاخوا خوا لێتان ئارە ڕازی زۆر بێت هەموو سوپاس مناڵە زۆر سوپاس. ئازیزانە و هەموو ئەوانەشی کە ئێستا بینەری زۆر پڕۆگرامەکەن. دەستان سوپاس. خۆش بێ خاتوو پەیوەست یەکێی تر لەوەی کە زۆر جار ئێمە سیستەمی پەروەردە و خوێندن و دایەنگا و هەتا ئەچێتە قۆناغەکانی تر بە بەشێکی گرنگی پەروەردەمان داناوە بۆ منداڵ بەدەر لە خێزان یانی ئەم دایکە کە منداڵە نێرێتە دایەنگا ئیتر ئەم منداڵە فێری پەروەردەیەک ئەبێ لەوێ چۆن بتوانێ مامەڵە بکات چۆن بتوانێ هەڵسوکەوت بکات زۆر جار لەوانەیە خاتوو بۆکان لەوانەیە لە ماڵەوە سەرقاڵ بێ یاخۆ بە مناڵەکەی کێوە سەرقاڵ بێ فریای ئەمان نەکەوێت بەڵام لە دایەنگەکە لەوانەیە دادەکە بتوانێ زۆر شتیان فێر بکا لە ڕووی ئەوەی کە پرسیاریان هەیە بەردەوام منداڵ پرسیار ئەکا تا چەند لای خۆمان ئەمە پەیڕەو ئەکرێ بۆ ئەوەی کە بتوانین ئێمە بەشێک بین لەو هاوکاری پەروەردەی خێزانە. زۆر ڕاستە ئەوە ئەمن ئەتوانم وەکو ئەو شوێنەی کە خۆمان ئیشی تیا بەڵێ. کەین جوابت بەمەوە چونکە ناتوانم بە شێوەیەکی گشتی باشە. ئێمە وڵاتێک نین سیستەمێک هاتبێتە خوارەوە هەموو مەجبور بین بەو شێوە لەسەر ئەو سیستەمە بڕۆین. لای ئێوە چۆن کارەکە؟ لای ئێمە بە بەڵێ. بەس هەر وەکو لای خۆمان قسە ئەکەم لای ئێمە تا بتوانین تا 80% یارمەتی دایکەکانین نەک بۆ مناڵی دوانە بێت بۆ مناڵی ئەوەی کە یەک دانەشە بۆ نمونە ئەمان ئەرکێکی ئەمسە ئەم دایکە بەڕێزە سیانیشی هەیە ئەو سیانە کە هاتۆتە لای ئێمە ئێمە لەوانەیە ئەگەر مناڵی سیانمان تا ئێستا نەبوو بەس دوانەکان بەسیترین شت ئەوەیە کە دایک زۆر هیلاکە بێت لە لەو قۆناغەی کە لە شیری خۆی ببڕێتەوە کە شیری مەمە و قوتوی باتێ لەوەیا زۆر یارمەتیمان ناو هاوکاریمان کردووە قۆناغی گۆڕینی دایبی بۆ ئەوەی کە خۆی بچێت توالێتی خۆی بکا لەوەشا ئێمە توانیمانە ڕاستەوخۆ یەک دەوری باشمان هەبێت و یارمەتیان بین کە ئەمە زۆر زۆر شتێکی بەسیتە ئێمە باس دەکەین بەڵام ئەو دایکە بەڕێزە لەوانەیە ئێستا پشتگیری قسەکەم بکات زۆر گەورەیە بۆ ئەوان کە ئێمە توانی بێتمان یارمەتیان بین چونکە ئەو مەجالە زۆری ئەو هەشت سەعاتی کە لای ئێمەیە و حەوت سەعاتی کە لای ئێمەیە ئێمە. چەند جارێک ئەو مناڵە شیری قوتومان ناوەتێ ئەو کە چۆتەوە ماڵەوە دایکەکە شیری خۆی وردە وردە لێکەم کردۆتەوە یاخود بە پێچەوانەوە چوونە تەوالێتەکە کە پێویستی بۆ بۆ دایبەکەی لێ بکاتەوە ئێمە لەوێ یارمەتیمان ناوە چەند جارێ محاولەمان کردووە کە بەبێ دایبی بچێتە تەوالێت لە ئەنجامە لە ماوەی هەفتەیەک بۆ دە ڕۆژە توانیمانە ئەو پرۆسەیە بە سەرکەوتوویی لەگەڵ دایکەکە مشکیلەیان نەمێنێ مناڵەکان بەڵام لە ڕووی پەروەردەوە ئەمە ئەتوانین بڵێن کە ئەگاتە قۆناغی چوار ساڵ کە ئەچێتە باخچە لە ڕووی پەروەردەوە شتێکی ترە چونکە ئەم خواردن و مشکیلەی خواردن و چوونە تەوالێت و ئەوانەی نامێنێ کە ئەچێتە سەر چ هۆکارێ ئەو هۆکاری کە چۆن ئێمە یارمەتی ئەم دایکە بین کە ئەو مناڵە لە کاتی مامەڵەکردنی لە دەرەوەیا، لە کاتی مامەڵەکردنی لەناو خێزانەکانا چۆن ڕێزی یەکتری بگرن، چۆن ڕێزی ئەوە بگرن کە ئەمە کەلوپەلەکانی ماڵەوەیانە، چونکە بۆ دایک تۆزێ قورسە بێ بە سیان بڵێ ئەبێ تۆ وا بکەی، بە دوان بڵێ تۆ ئەبێ وا بکەی، لە ئێمە ئەوەشمان بیر نەچێ ڕاستە ئەوان دوانەن سیانەن، بەڵام هەر یەکەیان کەسێکی تایبەتە سەربەخۆیە، نەوعە جیناتێکە، ڕاستە لە یەک هێلکە بوون، بەڵام ئەو شتێکی یانی کەسێکی سەربەخۆ دەرەچێ لە کۆتاییا. تۆ ئەبێ وا ئامادەی بکەی کە ئەم دوانە هەر یەکەیان وەکو کەسێکی سەربەخۆ بچێتە ناو کۆمەڵگەوە. لە ڕووی خوێندن و دیراسەشەوە ئێمە لە باخچەکانا KG one و KG two مان هەیە یانی قۆناغی یەکەم و قۆناغی دووەممان هەیە بە پێی قۆناغەکان ئەوەی کە ئێمە تەجروبەمان هەیە لەسەری و ئێمە تێبینیمان کردووە مناڵەکان هەموویان ئاستی زیرەکیان وەکو یەک نییە ڕاستە دوانەشن ڕاستە سیانەشن بەس ئاستی زیرەکیان وەکو یەک نیە ئاستی تێگەیشتن و وەرگرتنی شتەکانیان وەکو یەک نیە لەبەرئەوە وەکو پێویستە لەسەر مامۆستاکان پێویستە لەسەر ئێمە حاڵەتی ئەو ئەو ڕەچاوی ئەو حاڵەتەش بکەین کە ئەمە مناڵێکیان ڕاستە لە یەک حاڵەتا لە یەک کاتا لە دایک بوون بەڵام ئەبێ یارمەتی ئەوەیان بەین کە ئەم مناڵە زیاتر پێویستی بەوەیە کە تۆزێ زیاتر هەوڵی لەگەڵا بەین وەک لەوەیان. زۆر باشە دەستان خۆش بێ جا لانە لاگەڵ مناڵەکانیشا با نەختێ قسە زۆر بکەین. باشە سەرکۆ ئاویشیان بەرێ لاوانەیە زۆر تینویان باشە بێت جا بەم بەیانە مناڵەکانیان زۆش نێنێ. هەڵماستانن لە خەو خاتوو بۆکان بەیانیان هەر زوو مەتوانن هەڵەسن ئاو مناڵەکانی تۆ؟ وەڵاهی هەندێ جار بخۆن زوو گەر سەرت زوو بێ بیانخەوێنم باشە. زوو هەڵەسن. زۆر جوانن یان هەرسێکیان بێکەوە باوێشکیان نا. ئاخر ئەتر زوو هەساون و ئەرۆڵا. یاخوا تەمەن درێژ بن. زۆر سوپاس. سەرکۆ قسەشیان لەگەڵا بکە زۆر باشە بزانین. با جارێ ئاوەکانیان بەمێ. مێی حەز لەبێ شینەکەی وەرگرتووە لێشی پرسی تەسەورەکەم وابێ. ئەوە بە عەکسی شەوای سەرکۆیاینە بەس قەیناکە دێ. بۆ ڕەنگەکانی جیاوازە ئێوە باشتر ئەزانن. سەرکۆ گیان ئەوەی کە کوڕ بوو قەینا شینی بەرە باشە. باش جارێ ئیتر کوڕم هەر وایە جارێ خات کوڕم لەگەڵا بووە. خاتوو پەیوەست بۆچی وایە یانی زۆر کات ئەبینی ئەوەی کە کوڕ بێ شین ئیتر بم هەموو بە تۆ؟ جلوبەرگەکانی و ژوورەکەی بۆ کەم بە شین و تەنانەت بۆ کچەکانیش هەر ئەم پەمەیە کاڵە ئیتر ئەمە سروشتی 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 ئینسانەکان کەوا دروست بووە عادەتەن ئەو با بڵێن ڕەگەزی بێتاقەت مێ نەبووی؟ زیاتر هادیئتر و لەسەرخۆتر و وا ڕاهاتوون یانی ئەمە لە هەموو دنیایە وایە ڕاستە. ڕەگەزی نێریش بە پێچەوانەیە ئەمە هەر لە مناڵیەوە هەستی پێ ئەکەین ئێمە بۆ یەکسەر یەکسەر وتەدا ئێستا لێی بپرسەرەوە حەزی لە پەمەیەکە بێ باشە. حەزەکەم تاقیشی کاتەوە کاک سەرکۆ لێی پرسێن. باشە سەرکۆ پێیان بڵێ بزانە حەزیان لە چ ڕەنگێکیشە. با مایکەکە بێنم. لە کامتانەوە دەست لە تۆ دەست پێ بکەم یان لە براکەتەوە؟ ئەو بچم بۆیە باش. بۆ ڕەنگ مشکلەمان سڵاو لێ دایەنگە بێ لە دایەنگەکانە. بەخێر بێیت تۆ ناوت چییە؟ لاس. کاکە لاس زۆر بەخێر بێی. زۆر دڵخۆش سوپاس. بووی ئەمڕۆ هاتی بۆ لای ئێمە؟ بەڵێ. باش لەگەڵ براکەتا ئەگەر هەر تۆ باتیتا خۆش نەبوو بۆیە ئیش باتایە. بەڵێ. بەیەکەوە باستان کرد کە ئەچین بۆ بەرنامە و ئەمانە؟ بەڵێ. ئەی دایکت پێی وتی یان باوکت؟ باوکم. زۆر باشە ئەم جلانە باوکە بۆی کڕی دڵنیام وایە جلی کوردی و پشتێن و ها بەڵێ. ئەو بۆی کڕیون؟ بەڵێ. دەی زۆر باشە جوانە دەست خۆش. جلەکانیشیان. خۆ حەزت لە چ ڕەنگێکە؟ من شین. شین؟ بەڵێ. براکەشت حەزی لەوەیە؟ ئەو حەزی لە سوورە. بەڕاست؟ ئەمەتان جیاوازە. بەڵێ. ئەی زۆر جار کامتان بە قسەی کامتان ئەکەن؟ وەڵا ئەگەر ئەو ئەو بە حەزی لە قسەی من شتێکی ئەکا. سوور بێ؟ ئەو بە قسەی من ئەکا. ئەو بە قسەی تۆ ئەکا. بەڵێ. کامیان گەورەترن سەرکۆ؟ من. نازم. تۆ؟ تۆ گەورەتری؟ بەڵێ. ئەبێ بڵێی بۆیە چەند دەقە؟ چەند دەقیقە؟ پێنج دەقە لەو پێنج گەورەترە. دەقەیە. دەی دەست خۆش. تەمەن درێژ ئەچمە بن. لای ئەم کوڕە جوانە. بەخێر بێیت. زۆر فەقیر و عاقڵ دۆزت دانیشتووە. دەمم بۆ بەرز کەرەوە باش. ناوت چیە؟ نالی. کاکە نالی زۆر بەخێر بێی. لەگەڵ کێ هاتووی دایک یان باوکە؟ هەردووکیان؟ نا ئەی. هەر لەگەڵ دایکم و خوشکەکەم. دایکت و خوشکەکەو کامەیە خوشکەکەو؟ هاتێ بزانین خوشکەکەی کامەیە لانە خوشکەکەی کامەیە تۆ بزانین کامەیە خوشکەکەو خوشکەکەو ئەمەیانە؟ کامەیە ئەمەی پەناتە خۆشتەیە ئەی ئەو ناوی چیە؟ نمە. نمە؟ ئێ باش قەت عاجزت ئەکات توڕابێ لێو؟ ئەی تۆ؟ ئێ دە باش نمە گیان چۆنی؟ سەرکۆ ئاوانەیان بۆ بکەرەوە بۆم کردۆتەوە وابزانم خۆی دایخست بۆ بکەمەوە نمە خان؟ نایەوێت. با ئاوەکەی بخوا. ئاوەکەی ئەخواتەوە. نمە خان قسەم بۆ کەیت؟ ئەها براکەو قسەی بۆ کردم کاکە نالی تۆ قسە ناکەی؟ نازانم بۆچی دوای شەو سێرمەکە عاجز بوو نازانم. زۆر فەقیر و عاقڵن. سورەیەکی جوانیشی کردووە لانە. خوا سەرکۆ بزانە حەزیان لە چیە مناڵان. حەزت لە چیە نمە ها حەزت لە چیە بۆ بکەم لێرە چیت هەیە بۆ بێنم ئەچی بۆ لای لانە ناچی تەمام بۆ لانە چۆنیت؟ باشم. ئەوها نمە قەو قساکە ناوت چیە تۆ؟ ناوم یایان. ئای بەخێر بێی سەرچاو. ئەوە دایکت ئەها لێرە قسەمان بۆ کرد باسی ئەوەی کرد گوێو لێ گرتبوو؟ ئا. دایکت خۆشە یان باوکت؟ ئەها دایم پێمان ئەڵێ کامیان؟ ئا دەی. دەی ئەو چاوی لێمان نیت کامیان؟ دایکم. دایکت؟ ئێ دە باش بەخێر بێیت. تۆ ناوت چیە؟ من ناوم کەژانە. کەژان گیان یاخوا بەخێر بێی ها دایکت باسی تۆی کرد ئەی و کەژان وابوو بە مناڵی وابوو تۆ دایکت خۆشەوێ؟ ئا. ئەی خوشکەکانت؟ خوشکەکانیشم. کامیان زۆر؟ باوکم. باوکت ئەی خوشکەکانت؟ خوشکەکانیشم. ئێ دە باشە یاخوا بەخێر بێیت. ئەی تۆ ناوت چیە؟ مستان. بەخێر بێیت. دڵخۆشی ئەمڕۆ لێرەی؟ ناوەکانیشیان یەک لە یەک زۆر خۆشترە. باشە. قەت لەگەڵ یارمەتی دایک تێی ئەگەر شتێکی بێ بۆ بکەی؟ ئا. چی پێ ئەڵێ ئەڵێ چی بۆم بکە؟ ئەوەی قاپم بشوە. قاپ بۆ قاپی بۆ بشوە. بشوە. زۆر باشە کاک دەستت خاتر خۆش. بۆ خۆی ئیسراحەت کە ئەی کاک هەرسێکتان خاتر یارمەتی بۆ خوشکە گەورەکەتان ئەیەن؟ ئەی ئەو ئەو یارمەتیە وایە؟ جشنە پاشایە. ئۆ ئەوەشی بۆ کەن؟ ئا یاری پاشاکەی. ئەی پێی باشە هەر ئافەرم. ئەها ئەمجا ئەم دوانە دوو ڕەنگەکانیان هەمووی وەکو یەکە لانە. ئاخر بەخێر بێیت. زۆریش لە یەکەچن. چۆنیت؟ باشم. قسەمان بۆ ناکەیت؟ ئەم بەڵێ. ئێ باشە ئەم ئەم جلە جوانانەی کێ بۆی کڕی؟ ئەم دایە. دایکە بۆی کڕی؟ بەڵێ. خۆ حەزت لە چ ڕەنگێکە؟ ئەم وەڵاو. ها ئۆ ئەی ئەمەی سەرێ ئەمە ئەمەی وەکو کەروێشک ئەوەش دایکە بۆی میکی کڕی؟ ماوسە. بەڵێ. میکی ماوسە ها زۆر جوانە. زۆر جوانن جا. تۆ چۆنی؟ جا ناوەکانیشیان لە ملیانایە. ئایا. ناویان چییە؟ ئەم ئایە وانە؟ زۆر بەخێر بێی. دەی قسەمان بۆ بۆ بکە. قسەمان بۆ ناکەی ئایا؟ ها؟ من لە خۆسکم داریم کرد بەس ئێمە سەیری ئەیپاد دەکەین. ئا سەیری ئەوە ئەکەن. ئەی بەیەکەوە یاری ئەکەن؟ بەڵێ. ئەو خۆشەوێت؟ ئەی بە قسەی دایکتان ئەکەن؟ بەڵێ. ها دایکشتان لێرەیە وابزانم سەیرتان ئایا ئەکات. زۆر ئایپاد بەکارئەهێنن؟ نا. ئافەرین دایکی زۆر ئەڵێ بەکاری بەکاری مەهێنن. نەهێنن بۆ خۆتان یاریکە بکەن؟ شەوانیش زوو ئەخۆن وانیە؟ ئا دە باشە زۆر باشە جا با بێمە لای ئەم کوڕە قۆزە زۆر بەخێر بێیت ئەوە لە پێش تۆ قسەی کردم یەکسەر چووم بۆ ئەوسا قەیناکە بۆ تۆ حەزت لە ڕەنگی سوورە و حەزی لە ڕەنگی شینە؟ وەڵا ڕەنگی سوور بڵێ ئەی حەزتە حەزت لە جلی کوردیە وا جلی کوردیتان لەبەر کردوە؟ وەڵا. ئێ دەی باشە ئەی براکەو خۆشەوێ؟ ئەرە وەڵا. بەیەکەوەن هەر لە مەکتەب و لە بەڵام لە ماڵەوە؟ بەڵێ. ئەی باشە یارمەتی دایک و باوکتان ئەیەن ئەگەر شتێکیان بوێ؟ ئەرە وەڵا. قەت وتویانە بچن شتێکمان بۆ بکڕن یەکێکتان بچن یان هەردووکیان بەیەکەوە چن؟ وەڵا هەندێ جار بە جیا جیا. دەی دەستان خۆش بێ زۆر زۆر دەستان بەخێر خۆش بێن بێ بەخێر زۆر بێن بەخێر بێن دوای سپرازیشمان هەیە بۆ ئێوە باشە چاوەڕێ ئەوەی کەن تر لا نەیە من نازانم وایە. باشە یاخوا بەخێر بێن زۆر باشە. ئەوەی کە گرنگە هەمیشە ئێمە باسی ئەومان کرد کە شەوان ئەبێ بە قسەی دایکتان بکەن زوو بخەون و ئێستاش ئەبێ کە دایکتان ئەڵێ دەستان بشۆن پێش نان خواردن ئەوە ناکەن وانیە؟ باش ویستم دانیشیان پرسیاری ئەوەتان ئەشۆن لێ بکەم ئا ئافەرین کامتان ئافەرم. دانتان ئەشۆن شەوان کێی تر دانیە شادی پێم بڵێ ئای ئافەرین ئەی ئێوە ئەی ئافەرین ئینجا بەردەوام دەستیشتان بشۆن ئێستا گەرمایە زۆر مەچنە بەر هەتاوبانە خۆش نەکەون باشە یاخوا هەر سەلامەت بن. زۆر زۆر بەخێر بێن دەستان خۆش بێ خاتوو پەیوەست قسەکردن لەگەڵ منداڵا تایبەتمەندیەکی خۆیە یانی من ئێسا و چەند دەقەیە لەگەڵ ئەمانە قسەم کرد هەندێکیان لەوانەیە لە دەرەوە لەگەڵ دایکیانە ماشەڵا لە ماڵەوە زۆر زۆر قسە بکەن بەڵام کە یەنە شوێنێکی وا یان بێنە دایەنگەیە کە ڕاستەوخۆ شتەکان بەلایان و نامۆ بێ ئیتر بێدەنگ ئەبن یان ئەگرین یان داوای دایکیان ئەکەن شێوازی مامەڵەکردنی ئەو دادانەی کە لێ دانراون تا چەند گرنگە کەسانی لەسەر خۆ بن کەسانێ بن کە بەو زمان و بەو جیانە قسە بکەن کە ئەو منداڵەی تیایە. ئەو کەسانەی کە لە دایەنگە ئیش دەکەن، ئێمە لە هەموو جارێ لە بەرنامەی تریشا باسمان کردووە، چەند جارێک هاتوومەتە خزمەتتان، ئەبێ سۆزی دایکایەتی تیابێ، ئەگەر ئەو سۆزەی تیا نەبێ بەڕاستی ناتوانێ ئەو ئیشە بکات. ئەوەی کە بە دایکیش ئەکرێ ڕاستە باوکیش هەمان سۆزی هەیە، هەمان خۆشەویستی هەیە، لەوانەیە هەندێ جار باوکەکە ئەو تەسعی کە هەیە زۆر زۆر لەی دایکەکە زیاتر بێ، بەس بەداخەوە هەری دایکەکە دیارە، چونکە ڕاستەوخۆ ڕەبتی مناڵەکە ڕەبتێکی ڕۆحی هەیە بە دایکەکەوە ئەنجا ئەو دادەی کە لەوێ ئیشەکا ئەبێ کەوتۆتەوە سەر بەڕێوەبەر و ئەوەی کە ئەو دادانە وەرەگرێ ئێمە ناتوانین بڵێین هەموو ئافرەتێ بێ و سۆزەی هەبێ نا چونکە ئەمە ئەمە شتێک نییە ئێمە ئیجباری کەین بەسەریا بەڵام ئێمە هەستی پێ ئەکەین ئەو دادانەی کە ئەو سۆزە زۆرەیان هەیە ئیشیان ئیشیان ئیش وەرەگرن جێیان ئەبێتەوە لە نایانە بەڵام مناڵەکان کە سەرەتا هێنە دایەنگەوە ناتوانین بڵێین هەر هەمووی یەک یەک جار یەتە ژوورە و هیچ موشکیلەیەکی نیە هە زۆرینەیان کێشەیان هەیە کەوتۆتەوە سەروی کە هەتا دادەکە ئەیکاتە باوەشی باشترین شت ئەوەیە کە ئەو دادەیە بۆ ماوەی سێ ڕۆژ ڕۆژێک تا سێ ڕۆژ بەردەوام لەگەڵ خۆیا بێ زۆرینەی کاتەکان دادەکە ئەو مناڵە زۆربەی کات لە باوشیایەتی هەرچەنە ئێستا بە بۆنەی ئەم کۆرۆنایەوە ئەو باشیش نییە بەڵام ئێمە چارمان نییە مەجبورین ئەوە هەر بکەین کە مناڵەکەی هەر لە باوەشا بێت و هەموو کارەکان خۆی بۆی بکات و خواردن کا بە دەمیەوە و کاتی خەو هەر لەسەر باوەشی خۆی بیخەوێنێ بۆ ماوەی سێ ڕۆژەکە بەپێی تەجروبەی ئێمە ئیشەکەی ئێمە وای لێهاتووە ئەو سێ ڕۆژە بۆ بە کاتێکی دیاریکراو وەکو سەقفێکی زەمەنی زۆربەی مناڵەکان لە دوای سێ ڕۆژەکە ڕاهاتوون ئەو مناڵە کە نزیک بوونەوەیەکی ئەبێ لە دادەکە هەمان هەست بە نزیک بوونەوەی خۆی بین و دایکیەکە چونکە ئەبینێ هەمان سۆزی ئەیاتێ دادەکە ئەمە گرنگترین شتە کە تۆ مناڵەکە بێنیتە ناو دایەنگەکەوە دوای ئەوەی کە ئەکەوێتە ئەوەی کە قسە بکا ئەبێ ئەو دادەیە بە هیچ شێوەیە بە پێوە قسەی لەگەڵا نەکات چونکە وەکو ئەوەی کە تۆ کەسێکی گەورەتری لەو ئێمە زۆربەی کات دانیشتوین لەگەڵیانا قسە ئەکەین ئەو کاتە دڵنیایەکی تەواو ئەین بە مناڵەکان کە ئەو مناڵە هاو ئێمە ئەچینە هاو ئاستی مناڵەکەوە ئێستا ئەو کە من هاتم لەگەڵ ئەم مناڵانم هیچیان نەبینی بوو ئەم دایکە بەڕێزە هاتە ژوورەوە یاران یەکسەر هاتە لام و باوەشی پیا کردم زۆرم پێ خۆش بوو چونکە ئەمە خۆی لە خۆی ئەوەیە دیارە ڕێگەکە ڕێگە ڕاست من لەسەر ڕێگە ڕاستەکەم لەگەڵ مناڵە پەیوەندیەکەو دروست کردووە لەگەڵ بەڵێ یانی یانی هەر ئێستا ئەمە ڕۆحیە ئەو ئا شتە یانی هەموو ئێستا کەس گەر مناڵ نەسامایە قسەم لەگەڵ نەکرا لە دواتری گفتۆکانیشمان هەر بێدەنگ دابنیشتین زۆر ڕاستە ڕاستە. بەڵام کە من دوان و زانی کە بە شێوەیەک قسە ئەکەیت کەوتنە قسە بە کرانەوە. خۆیان وایە قسە خۆیان ئەکەن بە لە عەقڵی بەینی دانیشم خۆیان ئێستا تۆزە جا با جوڵا ئەو پرسیارە لە لە خاتوو بۆکان بکەین مادام باش ئەو زۆ سیانە مناڵی ئەون تا چەند گرنگە مناڵ بە زمانێک قسەی لەکەی لەگەڵ بکەی کە ئەو منداڵە بتوانێت چی پرسیاری هەیە بیکات ئەو منداڵە کۆمەڵە شت هەیە لێی نەترسێ یانی زۆر کات ئێمە گەر بگەڕێینەوە تۆزێ بۆ ڕابردوو زۆر بە توڕەبوو شتەکان ئەکرا یانی بەوە کرا بەڵام ئێستا شتەکان هەمووی بەردەستە بە زمانێکی شیرین تۆ توانی ئەو مناڵە بە شێوەیە لە شێوەکان بیخەیتە ژێر ئەوەی کە سنوورێکی بۆ دانێی شتەکانی فێر بکەی ئەوەتا ئێمە پرسیارێکمان کرد خۆیان چەند شتێکی کەشیان وت تۆ چۆن ئەو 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 کاریان لەگەڵ وەڵاهی تر مناڵ ئیتر کێ زۆر بیدوێنێ کێ زۆر بە نەرمی و بە یانی بە نەرم و نیانی مامەڵەی لەگەڵ کا ئەو کەسەیەوە یانی و لەناو کەس و کارا دایمە لەناو هەتا دایک و باوکیش هەمیشە مناڵ زیاتر بۆچی دایکی ئەوێ لەبەرئەوەی تۆزێ دایک نەرم و نیانترە زیاتر دایک لەگەڵیایەتی زیاتر بۆ دەوروبەریش هەر وایە یانی کە یەکێک لە مامیا لە خاڵیا لە پورەکانیا کە یەکێک کامە لەگەڵیا زۆر بیدوێنێ هینێ کات بڵێن لەگەڵ ئەوە ئەبێ بە بڵێن بە هاوڕێ ئێستا بۆ نمونە مەستان کە لەدایک بوو خوشکەکەم کە لەگەڵما بوو هاوکاری ئەکردم ئیتر هەر کە لەدایک بووتی ئەوە کچی منە و بە هەمان شێوە سەنگەر وتی ئەمە کچی منە ئیتر ئێستاشی لەگەڵا بێ کە گەورە بووە مەستان هەر ئەم دوانەی زۆر ئەوێ بڵێن خاڵ سەنگەری ئەوێ لەگەڵ خا بڵێن پورە سەوزەی ئەوێ بە هەمان شێوە یاران نەنکی زۆر ئەی ئەی لاوان ئا بڵێن چونکە ئەمانە پێویستیان زۆر زۆر بە عەتف بوو تۆ ناتوانی ئەوەنە بگەنی یانی یاران لە لە چاو دوانەکەی ترا لەبەرەی بچکۆلە بوو سەرمان بەرزە کردەوە ئینجا شیرمان ئەیا لەبەرەی مەسافەی تەسک بوو هین ترە بڵێن عاتفی تر لەو دوانەی تر بە هەمان شێوە کەژانمان هەیە یانی براژنێکم هەیە کەژان زۆر زۆر ئەدوێنێ ئیتر ئەڵێ من کچی ڕێزم یانی ئاوایە کامە زۆر بیدوێنێ کامە زۆر عەقڵی باتێ ئەو کەسەیە بێت. زۆر باشە دەستان خۆش بێ سوپاس بۆ ئەوەی کە ئەمڕۆ لامان ئامادە بوون جا ئێمە نەهێڵین ئەو مناڵانە هەر ئاوا بە دەستی بەتاڵ بڕۆنەوە بیرمان نەچێ زۆر سوپاسی خنجیلۆژی کەڵەش بکەین کە هاوکارمان بوو بۆ دابین کردنی ئەم کەل و پەلانە و هەروە بۆ ئەم دیاریانەش بۆ مناڵە ئازیزانە ئومێد دەکەم سوودی لێ ببینن. دانا تۆ ڕەنگەکان ئەزانی؟ ئەی چۆن ئەوەی کە کوڕە و کچە بۆمان جیا کردوونەتەوە ئەمە شتی زۆر بە سوودی تیایە هیوادارم بتوانن بەکاری بێنن باشە بیگرە پیرۆزتان بێ. سوپا بۆ هەموو ئەو دایک و باوکانەی کە ئەمڕۆ لێرە میوان بوون و مناڵەکانیان هێناوە بە هیوای ئەوەی کە هەمیشە بتوانن تەندروستی مناڵەکانیان بە ئێستا شێوەیەکی یەم باش بە تۆ ئاگادار شتی بن. جوان. ئەوەش بۆ تۆ. سەیریەکەنەوە چی تیایە دەی بە منیش بڵێ. جا ئادەی بای پێم بڵێ. یەکێکتان ئادەی پێمان ئانی بڵێن چی چییە ئەوە؟ تیایە. ئەها واو. دێ ئەوە فڵچەی دانی تیایە ئەوانەی کە دانتان ناشۆن ئیتر لەمە دوا دانتان بشۆن باش. دووبارە دەستان خۆش بێ پیرۆزتان زۆر بێ زۆر خۆشحاڵ بووین زۆر خاک سوپاس بۆ زۆر ئیتان زۆر بۆ لامان ئامادە زۆر بوون زۆر یاخوا بەخێر بەخێر بێن سەر دەستان چاوان. خۆش بێت.